دروستکردنی ئەمە خۆشخانەیە کە لەلایەن دوو خێرخوازی شاری کۆیەوە دروست دەکرێت. ئەوانش وەستا مەعروف و دکتۆر فەرهادە، نزیکی لە سەدا هەفتا بۆ هەشتای کارەکانی تەواو بووە، کارەکانی زۆر باش دەڕوا. تەسەوڕ دەکرێت بە هەفتەیەشی تر تا دە ڕۆژی تر بە تەواوەتی ئەو بینایە کامل بێت و ئامادە دەبێت بۆ پێشوازی لە نەخۆش بکات. ئینشاڵا نەخۆشمان نابێت، دواتر دەتوانین بۆ چاودێری چڕ بەکاری بێنین. هەتا ئێستا خۆشبەختانە شاری کۆیە هیچ حاڵەتێکی نییە، حاڵەتێکی پۆزتیفی هەبوو، چاک بۆ نێردرایەوە ماڵەوە. بیرمان کردەوە کە سەندەرێکی وا دروست کن بۆی ئینشاڵا خەڵک تووشی نابی، بەڵام کە تووشی ئەو نکبەتە کەشانی هەموو خەڵکی کردووە، هیچبادی خەڵک بۆ ئەو شارە هەبی، بۆی ئەو شارە شارێکی هەندێک بێ ئەوەیە بەڕاستی بۆی بیرمان کردەوە کە ئەو سەندرە دروستکەین. ئەنی لە خۆشبەختانە دەڕوا، بەڵام هەندێک بۆ جری گرفتی قەدەقی هاتووچوو و شارەکەش بە خۆزان شارێکی کچکەی هەموو شتێکی دەست ناکەی وەکو پێویست. هەندێک شتی تایبەتمەندی شتێدا ئەم سەنتەرە لەم شارە دەست ناکەی.